سەرۆکی جوڵانەوەینەوەی نوێ بۆ وەکو جوڵانەوە کەژنەوەی نوێ هەمیشە زۆر باسی گۆڕانکاری گەورە دەکەن لە 2010دا. ئەمە لە چۆ سەرچاوە دەگرێت؟ تەنیا تەسەور و خوێندنەوەی خۆتانە نەخێر پێمان وایە ینی بەشێکی ئەو نییە کە بۆن یەک دنیایستە مەرکزی دراساتێ لە دەرەوە لە دەوی وڵات باش لە ئەوروپا لە ئەمریکا فینگتانکەکان بەشێکی زۆری خەریکی توێژنەوە لەسەر هەرمی کوردستان. ئێمە شتە خوێنەوە سەحافی غەربی خوێنەوە چینە دەرەوە سەردانەکەین لەگەڵ فینگتانکانەیە کۆبینەوە لەگەڵ هەندێک لە بەرپرسانی وڵاتان و ڕۆژناونووسان وانەیە کۆبینەوە. هەرێن کوردستان و قوتم یکێتی پارتی و پشتیوانیەوە دەوڵەتیان نەماوە. ئا ئیسلامی کە بۆن نە خەڵک سار دەکەنەوە لە وڵا کورسیەکمان هەبێ ئێمە هەر ئەوە نیە حکومەکەینەوە هەر ڕێک بزانەوە ترسە زەلامی ئەگەر حکوم کا قەدە و قسێ ناکات ئەوە ساکرێن خەڵکە لە هەڵبژاردن سوور ئەزان ئەم هەڵبژاردنە یعنی ئەوە نییە یەکێتی پارتی مستەحیل لە بتوان جارێکتر حکوومەت پێ بێنەوە مەگە خوانە خواستە خەڵک دەنیان پێباتەوە کە من دڵنیام خەڵک دەنیان پێناداتەوە. بۆیە 2022 دوو انتخاباتی زۆر زۆر گرنگمان لە بەردەستە انتخاباتی عێراق و هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان ئەبێ خەڵک بڕیارێکی قورس و ئازانی هەبێت هەموویان بەیەکدان ساد نەبنەوە نێڵ نەم شانە کاریان تێبکە جا ئەو کاتە بزان گۆڕانکاری گەورە ڕوودا یاڕوونادا تاکەشت کەیسی کێتی پارتیەشێتەوە ئەم پەرلەمانەیە لەبەری چون لای غەرە بچانەوە 356 کورسیمان هەیە ئەبێ ئێمە هەوڵ بین یەکێتی پارتی نیوە کەمتر بێنن یەکێتی پارتی لە 56 کورسی کەمتر بێنن دڵنیا بە لە دەسەڵات نامێنن.